سڵاو بەڕێزان، ئەمڕۆ هەندێک هەواڵی نوێتان پێشکەش دەکەم کە لە هەفتەی ڕابردوو پێمان گەیشتن و بڵاوکرانەوە. لە یەکەم هەواڵەوە باس لە فیلمی باتمان دەکەین کە بەشی دووەمی ڕاگەیەندرا کە سکریپت و نووسینەکەی تەواو بووە و ئێستا دەست بە بەرهەمهێنانی دەکرێت. ئەوانەی کە من دەناسن دەزانن کە من زۆر ئاشقی بەشی یەکەمی ئەو فیلمە بووم و پێم وابوو یەکێک بوو لە باشترین فیلمەکانی باتمان، بە تایبەتی کە بابەتەکەی تۆزێک سایکۆلۆجی بوو، لە بابەتی superhero ئەوانە تێپەڕی و زیاتر دەتوانم بڵێم بابەتێکی درامایی سایکۆلۆجی بوو و زیاتر قوڵ دەبوویەوە بۆ ناخی خودی باتمان، کە بە تایبەتیش کارەکتەری باتمان کە لەلایەن ڕۆبەرت پاتیسنەوە ڕۆڵەکەی دەگێڕا زۆر بە جوانی پێشکەش کرا لەلایەن ئەو ئەکتەرەوە و لە هەمان کاتدا دەرهێنەرەکە نووسینێکی جوان و دەرهێنانێکی زۆر زۆر تایبەتی کردبوو لە ڕێی سینەماتۆگرافی و چیڕۆکێکی زۆر زۆر تایبەتەوە بۆ تەواوی فیلمەکە. هەر بۆیەشە دەتوانم بڵێم بەشی یەکەمی بوو بە یەکێک لە باشترین و دڵخوازترین فیلمەکانی superhero، یەکێکە لە پێم وابێت top five ەکانی منە کە تا ئێستا بینیبێتم، هەر بۆیەشە زۆر بە پەرۆشەوە چاوەڕوانی بەشی دووەم دەکەم کە ئێستا قەرارە production و بەرهەمهێنان دەست پێ بکات و cast ی پێشتریش بگەڕێنەوە کە هەریەکە لە ڕۆبەرت پاتیسن و زۆی کراڤێتس و ئەندی سێرکس و ئەوانەن. تا ئێستاش ڕانەگەیەنراوە کە فیلمەکە کەی پەخش دەکرێت و کەی تەواو دەبێت و ئەوانە، بەڵام بە ئەگەرێکی زۆرەوە لەبەر ئەوەی ئێستا دەست بە production ەکە دەکرێت، بە ئەگەرێکی زۆرەوە لەوانەیە ساڵی داهاتوو لە سینەماکان پەخش بکرێت. هەر هەواڵێکی تا ئاستێک پەیوەست بە باتمانەوە، کارەکتەری پەنگوین کە لە بەشی یەکەمی باتمان بەدەرکەوت، بەم دوایانە ئەوە بوو زنجیرەیەکی ڕاگەیەنرا کە لە HBO پەخش دەکرێت، جا دیار بوو لەو چەند ڕۆژەی ڕابردوو ئەڵقەی یەکەمی زنجیرەکە پەخش کرا و پێشوازیەکی زۆر زۆر گەرمی لێکرا، بوو بە یەکێک لە پڕبینەرترین زنجیرەکانی کۆمیک کە لە کۆمیکێک و لە زنجیرەیەکی superhero ئەوانە وەرگیرابێت. دیارە هەفتانە یەک ئەڵقەی دێت و ئەڵقەی یەکەمیش پێشوازیەکی زۆری لێ دەکرا و چاوەڕوان دەکرێت کە ئەڵقەکانی داهاتووشی بە هەمان شێوە پێشوازیەکی باشی لێ بکرێت هەم لەلایەن ڕەخنەگرەکان هەمیش لەلایەن خەڵکی ئاساییەوە. زاک سنایدەر کە بەرهەمهێنەر و دەرهێنەری فیلمەکانی 300 بوو کە هەندێک فیلمی دەتوانم بڵێم تا ئاستێک کلاسیکن، ئەوەندە کلاسیک نین بڵێن زۆر زۆر کۆن بن، بەڵام لە کۆندا و لە ڕابردوو بڵاو کرانەوە، جا کە خۆی دەرهێنەری ئەو فیلمانە بوو ڕایگەیاند کە prequel ێکی فیلمی 300 بڵاو دەکرێتەوە، بەڵام ئەمجارە بە شێوازی فیلم نا بەڵکو لە ڕێی زنجیرەیەکەوە و بەرهەمهێنانیشی لەلایەن وارنەر برۆسەوە بۆ دەکرێت و لەوانەشە لەبەر ئەوەی پەیوەندێکی زۆر هەیە لە نێوان وارنەر برۆس و HBO لەوانەشە لە HBO پەخش بکرێت. جا ئەوە تەنیا ڕاگەیەندراوێکی سەرەتاییە کە ڕادەگەیەنرێ و بڵاوکراوەتەوە کە زاک سنایدەر کار لەسەر زنجیرەکە دەکات و زنجیرەیەکی هاوشێوەی فیلمەکان خوێناوی بەرهەم دێنێت و باس لەو بڵێن جەنگاوەرە ڕۆمانی و یۆنانیانە دەکات کە دەجەنگن لە پێناو بڵێن وڵاتەکەی خۆیان کە پێشتر لە فیلمەکان زۆر بە جوانی پیشاندراوە، ئێستا prequel ێکە و چیرۆکی پێش ئەوانە باس لێوە دەکات، جا نازانین هەر بە هەمان ناو دەبێت و یاخود چیرۆکێکی ترە یان بڵێ ناوێکی ترە و شێوازێکی ترە لە گێڕانەوە، بەڵام هەر سەر بە هەمان جیهانەکەیە و هەر دەتوانم بڵێم هەمان شێوازی پیشاندانیەتی. بۆ عاشقانی مارڤڵ trailer ی فیلمێکی نوێ بڵاو کرایەوە بە ناوی فیلمی Thunderbolts. ئەم فیلمەیان فیلمێکی تا ئاستێک سەرنجڕاکێشە، بەڵام لە هەمان کاتدا پێدەچێ کەمترین بابەتی superhero ئەوانی تێدا بێ کە زیاتر باس لە super villain ەکان دەکات یاخود باس لەو کارەکتەران دەکات کە ڕاستە خراپەکار نین بەڵام لە هەمان کاتدا زۆر باشیش نین، یانی هەندێک کارەکتەر هەن وەک بڵێن لە ناوەڕاست ماونەتەوە، بۆ نمونە وەک کارەکتەری بەکی یان کارەکتەری لۆکی کە لە جیهانەکەدا هەیە، هەرچەندە لۆکی تا ئێستا ئەوەی کە ڕوون بێت لەم فیلمەدا دەرکەوتنی نابێت، بەڵام ئەوانە ئەو جۆرە کارەکتەرانە بوون کە لە ئەسڵدا خراپەکارن بەڵام وەک بڵێن fan favorite ن یاخود بەڵام وەک بڵێن جاری وا هەیە هەندێک شت دەکەن لە مەسڵەحەتی مرۆڤایەتیە لە قازانجی مرۆڤایەتیە. هەرچۆنێک بێ ئەم فیلمەشیان جۆرێک لە ئەو شێوازەی هەیە و باس لە هەندێک لە جۆرێک لە خراپەکار دەکات کە لە جیهانەکە بەگشتی دەتوانم بڵێم خراپەکارێک نەبوون دژی پاڵەوانەکان، بەڵام کارکتەری زۆر باش نین، دەگەن بە یەکتری و فیلمەکە زیاتر باس لەوان دەکات. جا ڕۆزگارم بڵێم ئەوەندە بە پەرۆش نیم بۆ فیلمەکە، چونکە بەڕاستی دوای فیلمەکانی ئەڤێنجەرز و ئەوانە مارڤڵ ئەو تام و ئەو چێژەی نەماوە، بەڵام هەرچۆنێک بێ بەپێی trailer ەکەوێ پێناچێ شتێکی ئەوەندە خراپ بێت و لە هەمان کاتدا قەراریشە لە دووی مانگی پێنجی ساڵی 2025 کە ساڵ داهاتووە قەرارە بڵاو بکرێتەوە لە سینەماکان. ماوەیەک پێش ئێستا جیهانی جەیمس گەن لە HBO ڕاگەیەنرا کە جیهانێکی تایبەت بە superhero کانی DC یە. جا یەکێک لە هەواڵە خۆشەکان ئەوەیە کە زنجیرەیەک بە ناوی Lanterns بەرهەم دەهێنرێت و لە هەمان کاتدا ئەو ئەکتەرەش کە ڕۆڵی سەرەکی لانتەرن دەگێڕێ ڕاگەیەنرا و بڵاو کراوە کە بریتیە لە کایل چاندلەر. ئەم ئەکتەرەیان ئەکتەرێکی سەرکەوتووە پێشتر لە چەندان فیلم بینیومانە و ڕۆڵەکەی جوان بووە بۆیە تا ئاستێک بڵێن جێگای دڵخۆشیە کە ئەمە ڕاگەیەندرا و ئەمە کرا بە کارەکتەرێکی وا سەرەکی، بەتایبەتیش کە پێدەچێت جیهانی جەیمس گەن گەڕاندنەوەیەکی زۆر باش بێت کە. بیکات بۆ ئەو جیهانەی کە تایبەتە بە DC و تایبەتە بە بڵێن ئەو کۆمیکانەی کە سەر بە DC ن و لە بەرامبەردا وەک دەزان مارڤڵیش هەیە، لەوانەیە منافسەیەکی بەهێز ئەو جارە دروست بێت. لە ئێستادا کە ئەو ڤیدیۆیە تۆمار دەکەم teaser ێک بڵاو کراوەتەوە و ڕاگەیەنراوە کە هەر ئەوڕۆ trailer ێک بڵاو دەبێتەوە، تا ئێستا trailer ەکە بڵاو نەبۆتەوە کە ڤیدیۆکە record دەکەم، teaser ێک بڵاو کرایەوە سەر بە جیهانی جۆن ویکە بەڵام فیلمێکی جیاوازە، هەمان جیهانە بەڵام جیاوازە، ئەم جارە کارەکتەرە سەرەکییەکەی کارەکتەرێکی ئافرەتە و ئانا دی ئارماس کە ئەکتەرێکی بەناوبانگە ڕۆڵی سەرەکی دەگێڕێت، فیلمەکەش بە ناوی بالەرینایە. فیلمەکە هاوشێوەی جۆن ویک باس لە کارەکتەرێک دەکات بەڵام کارەکتەرەکە ئافرەتە و پێدەچێ هەمان جورە ئەکشن و شتەکانی هەبێ جا شتێکی سەرنجڕاکێش چونکە دەزانین فیلمەکانی جۆن ویک چەندە بڵێن سەرکەوتوو بوون و چەندە بەهێز بوون ئەمەشیان شتێکی سەرنجڕاکێشە کە لە ڕۆڵی ئافرەت ببینین هیوادارم بابەتی فێمینیزم و ئەوانەی زۆر تێکەڵ لەگەڵ نەکرێت بەڵام هەرچۆنێک بێ بینینی ئەو جیهانە و دووبارە ئاشنابوونەوە بە جیهانی جۆن ویک و ئەمجار لە perspective و لە بینینێکی جیاواز تا ئاستێک وامان دەکات کە بڵێین بە پەرۆش بین بۆی. فیلمی درامای پادینگتن کە ئێستا لە ڕۆتن تۆمەیتۆ پێم وابێت تا ئێستاش لەگەڵ بێت بە تایبەتی بەشی یەکەمی زۆرترین rating ی هەیە لەلایەن ڕەخنەگرەکانەوە و لە هەموویان زیاتر بەدڵیان بووە. فیلمێکی درامای چێژبەخش بووە، فیلمێکی سەرنجڕاکێش بووە کە دوو بەشی لێ هاتووە و جا فیلمەکە باس لە جۆرە ورچێک دەکات کە تێکەڵ بە ژیانی ڕاستەقینە دەبێت و ژیانی خانەوادەیەک دەگۆڕێت و ئەوەی دواتر تێکەڵ بە ژیانی تاوڵێم ناوچەکە بە گشتی دەبێ. فیلمەکە فیلمێکی درامایی بڵێن کۆمیدی و درامایی و تا ئاستێک بڵێن خانەوادەیە. ئەوانەی حەز بەو ژانرە دەکەن کە پێم وایە بەتایبەت لە کوردستان کەمن، بەڵام هەرچۆنێک بێ ئەوانەی کە حەز بەو ژانرە دەکەن کە ژانرێکی تۆزێک بڵێن نەرم و بڵێن خانەوادەی و لەو شێوازانەیە، بێگومان دڵخۆش دەبم بەو هەواڵە کە ڕاگەیەندرا بەشی چوارەمی فیلمەکە دێت. و لە هەمان کاتدا زنجیرەیش سەر بە فیلمەکە دێت. جا ڕانەگەیەندراوە کە ڕێک بە دیاریکراوی کەی دێت، بەڵام پێدەچێ بکەوێتە ساڵی 2026 و 27 و ئەوانە، هەم فیلمەکە هەم زنجیرەکە. زنجیرەیەشتیش ڕاگەیەندرا کە بە هەمان شێوە هی کارەکتەرێکی خۆشەویستە، بەڵام ئەو کارەکتەرە پێشتر کەم بینراوە، یاخود دەتوانم بڵێم زۆر لە مێژە نەمابینیوە، کارەکتەری ڕۆبۆکۆپ کە ڕاگەیەندرا ئێستا زنجیرەیەکی لە بەرهەمهێناندایە لە ئەمازۆن. چیتر هەواڵمان پێ نەگەیشت، بەڵام خودی کارەکتەرەکە لەبەر ئەوەی سەرنجڕاکێشە و پێشتر بەرهەمی زۆر هەبوو بەتایبەتی لە کۆندا و ئەوانەی کە شارەزای فیلمە کلاسیک و ئەوانەن بێگومان شارەزای ئەو کارەکتەرەن، بۆیەش دەتوانم بڵێم تا ئاستێک سەرنجڕاکێشە کە ببینین ئەوە بکرێتەوە بە زنجیرە هەرچەندە ئەمازۆنە پێم وایە وەکو HBO و تا ئاستێکیش ئەپڵ نەیتوانیوە بەرهەمەکانی بە جوانی بگەیەنێت، بەڵام هەرچۆنێک بێ پەرۆشیمان بۆ ئەو زنجیرەیەش هەیە. trailer ی بەشی دووەمی فیلمی زۆر زۆر سەرنجڕاکێش پلاتفۆرم بڵاوکرایەوە. فیلمەکە بەشی یەکەمی زۆر زۆر سەرنجڕاکێش و لە هەمان کاتدا زۆر سەرکەوتوو بوو، باسی لە حاڵەتێکی زۆر جیاواز دەکرد و خودی چیرۆکە زۆر جیاواز بوو، لە هەمان کاتدا پەیامەکەشی زۆر بەهێز بوو کە باسی لە جیاوازی کۆمەڵایەتی دەکرد کە جۆرە بڵێن بەندیخانەیەک بوو، مێزێک لەناو بەندیخانەکە دەڕۆوی، چەندان نهۆم هەبوو، مێزەکە لە نهۆمەکانی سەرەوە دەهاتە خوارەوە، هەر هەر شوێنێک گەیشتبا بۆیان هەبوو کە خواردنەکەی سەری بخۆن تاکو دەچویە خوارەوە ئیتر خواردنەکە ناما. جا باسی لە جیاوازی بڵێن چینایەتی دەکرد کە ئەوانەی سەرەوە تەواوی خواردنەکەیان پێدەگەیشت ئەوەی خوارەوە خوارەوە تەنیا بەرماوەکەی بەردەگەیشت. هەر بۆیەشە دەتوانم بڵێم پەیامێکی زۆر زۆر گرنگی هەبوو لە هەمان کاتدا پیشاندانێکی زۆر زۆر جوانیش بوو. فیلمەکە ئیسپانی بوو ڕاگەیەنرا کە بەشی دووەمی هەیە جا ئێستا trailer ەکەی بڵاو کرایەوە. بەپێی trailer ەکە بێ پێ دەچێت وەکو prequel ێک یاخود وەکو sequel ێک وابێ یانی دەتوانم بڵێم هیچ پەیوەندی بە فیلمەکەی پێشتر بە کارەکتەرەکانی پێشترەوە نەبێت تەنیا بڵێن جیهانەکە و بڵێن شێوازەکەی ئەو بێت و بە هەمان شێوە بەندیخانەکە بێ بەڵام وەک باس کرد لەبەر ئەوەی فیلمی یەکەمی زۆر زۆر سەرنجڕاکێش بوو زۆر بڵێن کاریگەر بوو بێگومان بۆ ئەم فیلمەش پەرۆشێکی زۆرم هەیە چاوەڕوان دەکەم کە چواری مانگی دا لە نێتفلێکس بڵاو بکرێتەوە. trailer ێکی تری بەشی دووەمی گلادیەیتەر بڵاو کرایەوە کە cast ێکی زۆر زۆر سەرنجڕاکێشی هەیە و لە هەمان کاتدا فیلمەکەش لە فیلمێکی کلاسیکی زۆر بەهێز وەرگیراوە یاخود بڵێم درێژەپێدەری فیلمێکی کلاسیکی زۆر بەهێزە کە گلادیەیتەرە بەشی یەکەم کە تەنانەت بۆ چەندان خەڵاتی ئۆسکاریش پاڵێوراوە و لە هەمان کاتدا دەرهێنەرەکەشی ڕیدلی سکۆت کە دەرهێنەرێکی زۆر زۆر بەناوبانگە و هەر لە هەمان ئەو فیلمەش بەشی یەکەمی دەتوانم بڵێم چەندان پاڵاوتن و خەڵاتی بەدەست هێنا، ئێستا دەگەڕێتەوە بۆ ئەم فیلمە و cast ەکەی زۆر بەهێزە و بەپێی چیرۆکەش بێت چیرۆکێکی زۆر بەهێزە، پێم وایە وەکو فیلمی ئەڤاتار لەوانەیە ئەو بەشەیان بە هەمان شێوەی بەشی یەکەم سەرکەوتوو بێت. ئەوانەی کە من دەناسن دەزانن کە من چەندە مەراقی زنجیرەی ئارکەینم کە زنجیرەیەکی ئەنیمەیشنە لە یارییەکی ڤیدیۆیی وەرگیراوە، زۆر زۆر بە جوانی بەشی یەکەمی پەخش کرا و پیشان درا. جا زۆر زۆر بە پەرۆش بووم کە پێم وابێ نزیکەی 5 ساڵێک دەبێت بەشی یەکەمی هاتووە، زۆر بە پەرۆش بووم تا بەشی دووەمی ببینم. دیارە ئێستا بەشی دووەمی لە مانگی 11 بڵاو دەکرێتەوە و لە هەمان کاتدا ڕاگەیەنرا کە بەشی دووەمی لە ڕێی سێ act ەوە یاخود بڵێن سێ بەشەوە بڵاو دەکرێتەوە، هەمووی لە یەک ڕۆژ بڵاو ناکرێتەوە بەڵکو بە سێ بەش بڵاو دەکرێتەوە. act ی یەکەمی نۆی مانگ، act ی دووەمی شازدەی مانگ، act ی سێیەمیشی بیستی مانگی 11 لە نێتفلێکس پەخش دەکرێت. بێگومان لە هەموویان زیاتر یاخود دەتوانم بڵێم لە زۆربەی زنجیرەکان و ئەو بابەتانەی کە باسم کرد زیاتر بە پەرۆشم بۆ ئەوە، چونکە بەشی یەکەم چ لە ڕووی ئەنیمەیشن چ لە ڕووی چیرۆکەوە چ لە ڕووی کارەکتەرەوە زۆر زۆر کاریگەر و سەرنجڕاکێش بوو. چاوەڕێ دەکەم کە بزانم لە بەشی دووەم چی بەسەر دێت. بۆ عاشقانی زنجیرەی ئاڤاتار و لە هەمان کاتدا زنجیرە ئەنیمیەکەش، لەوانەیە کە بەشێکتان سەیری ئەو زنجیرەی نێتفلێکستان کردبێ کە بە ناوی Avatar The Last Airbender ە. ڕاگەیەنرا کە ئێستا زنجیرەکە دەستی بە بەرهەمێنان کردووە و وەرزی دووەمی ئێستا لە بەرهەمێناندایە و لە هەمان کاتدا بەشێکی cast ەکەش زیاد کران. جا چاوەڕێ دەکەین لەوانەیە بەم زووانە بەرهەمێنان شتەکەی تەواو بێت، چونکە عادەتەن بەرهەمێنانی ئەو زنجیرانە بە تایبەت بۆ هۆلیود ئەوەندە زەحمەت نیە، لەوانەیە هەر زۆر زۆر یەک دوو مانگ بخایەنێت و shooting و شتەکە تەواو بێت، بۆیەشە چاوەڕوان دەکەین کە بڵاو بکرێتەوە ئایا زنجیرەکە کەی پەخش دەکرێت، من وای بۆ دەچم کە لەوانەیە لە ناوەڕاستەکانی ساڵی داهاتوو بێت. دواین هەواڵیشمان هەواڵێکی زۆر زۆر تایبەتە، زنجیرەی Black Mirror کە من بەلای خۆمەوە یەکێکە لە top ten ەکان باشترین زنجیرەکان کە تا ئێستا بینیبێتم، پەیامەکانی زۆر زۆر بەهێزن زنجیرەکە. تەبعەن ئەوانەی کە دەپرسن ئایا باس لە چی دەکات، زنجیرەکە هەر ئەڵقەیەکی باس لە بابەتێکی جیاواز و دیاریکراو دەکات، بەڵام زۆربەی بابەتەکان دەتوانم بڵێم لەوە دەخولێنەوە کە بڵێن لە داهاتوودا چی ڕوودێت یاخود بڵێن پێشکەوتنی مرۆڤایەتی چی بەسەر مرۆڤ دەهێنێت، بە تایبەتی ئەو کاتێک کە پێشکەوتن لە دەست دەردەچێت چی بەسەر مرۆڤایەتی دەهێنێت. زۆربەی ئەڵقەکان باس لەوە دەکەن کە لەوانەیە لە داهاتوودا چۆن مرۆڤ بەرەو وێرانبوون بچێت بەدەستی خۆی بۆ شتێک کە خۆی بەرهەم هێناوە. جا چاوەڕوان دەکرێت کە وەرزی حەفتەمی ئەو زنجیرەیەش لە ساڵی داهاتوو بڵاو بکرێتەوە لە نێتفلێکس. پێم وابێ ڕاگەیەنرا کە لە چوار ئەڵقە پێک دێ، چوارە یا پێنجە شتێکی وایە، و لە هەمان کاتدا یەکێک لە ئەڵقەکانیشی دەبێت بە sequel بۆ ئەڵقەیەکی تری زۆر زۆر بەناوبانگ کە لە چەند بەشێک پێشتر بڵاوکرایەوە پەخشکرا. ئەو ئەڵقەیە ئەڵقەیەکی زۆر زۆر سەرنجڕاکێش بوو، ئێستا دیارە sequel ی بۆ پەیدا دەبێ، واتە درێژە پێدەری ئەو ئەڵقەیە پەیدا دەبێ. بۆیەشە بێگومان هەم وەک گوتم زنجیرەکە خۆی سەرنجڕاکێشە و زنجیرەیەکی بەناوبانگە و شتەکانی چیرۆکەی بەناوبانگە، هەمیش بە تایبەتی لەبەر ئەو ئەڵقەیە بێگومان پەرۆشیی زۆرم بۆی هەیە کە بڵاو بکرێتەوە و بە ئەگەرێکی زۆرەوە وەک باسم کرد لەوانەیە لە ساڵی داهاتوو بێت. لە کۆتایی ڤیدیۆکە وەک هەموو جار پێشنیاری فیلمێکتان بۆ دەکەم، هەرچەندە خۆم ڕاستگۆیانە بڵێم سەیری فیلمەکەم نەکردووە، بەڵام بەپێی ئەوەی کە کتێبەکەی زۆر زۆر بەناوبانگ بوو، تەنانەت لە کوردستانیش بڵێ خوێنەرێکی زۆری هەبوو و لە تەواوی جیهانیش بوو بە یەکێک لە پڕفرۆشەکان. ئەم فیلمە کە بڵاو کرایەوە لە هەمان کاتدا خودی فیلمەکەش لە box office و ئەوانە بڵێن پارەیەکی باش کۆ کردەوە و بینەرێکی زۆری هەبوو، بۆیەشە دەتوان بڵێم لەوانەیە فیلمێکی سەرکەوتوو بێت، تەنانەت ڕەخنەگرەکان و لە هەمان کاتدا خەڵکی ئاساییش تا ئاستێک بەدڵیان بووە. دەتوان بڵێم خەڵکی ئاسایی زیاتر بەدڵی بوو تەنانەت لە ڕەخنەگرەکانیش. فیلمەکە بریتیە لە بە ئێمە بە کۆتا دێت کە فیلمێکی ڕۆمانسیە و وەک باسم کرد لە کتێبێکی زۆر زۆر بەناوبانگ وەرگیراوە، بۆیەشە چاوەڕوان دەکرێت کە فیلمەکەش فیلمێکی سەرنجڕاکێش بێت. خۆم ڕاستگۆیانە بڵێم تا ئێستا نەمبینیوە، بەڵام وەکو پێشنیارێک ئەگەر هیچ نییە سەیری بکەن و بەرهەمێک نییە سەیری بکەن، سەرەتا پێش ئەوە پێشنیار دەکەم سەیری ئەڵقەی یەکەمی پەنگوین بکەن کە تا ئێستا بڵاو کراوەتەوە، ئەگەر سەیری ئەویشتان کردووە پێشنیار دەکەم سەیری ئەو فیلمە بکەن، لەوانەیە شتێکی باش بێت. بەڵێ بەڕێزان ئەمەش هەواڵەکانی ئەو هەفتەیە و ماوەی ڕابردوو بوو کە بڵاو کرانەوە. من ئوسامە ئەحمەدم سوپاس.